ئەمە داستانی لەدایکبوونی بزاوێکە، داستانێک لە نەگوتراوەکانی شۆڕشێک، داستان و مێژووی کەسانێک کە جیهان وەک ئەوان کەمی بەخۆوە بینیوە، داستانی هێز و ئیرادە و قەڵایەک بۆ ئازادی نیشتیمان، داستانی قوربانیدان و کۆڵنەدانی پشت بە پشتی سەرکردەکانی بارزان و یاوەرانیان، شۆڕشگێڕانێکی بێهاوتا و ئازا کە بە خۆڕاگریان توانیان قەڵەمی مێژوو بۆ تۆماری شکستی یەک لە دوای یەکی دوژمنانی داگیرکەر بجوڵێنن. ئەم داستانانە سەفەرێکن بۆ زیاتر ئاشنابوون بە شۆڕش و نەبەردیەکانی بەردەوامی بزاوی بارزان. تێپەڕکردنی چارەکی یەکەمی سەدەی بیستەم هاوکات بوو بە دەربازبوونی نیوەی جیهان لە جەنگی جیهانی یەکەم و دیاریەکەشی بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تایبەتی دەوڵەتە عەرەبیەکان قەیومیەتی هەندێ وڵاتان بوو بۆ ژێردەستەیی زلهێزەکانی وەک بریتانیا و فەرەنسا. لەم جیهانگیریە زۆرە ملیەیە دەوڵەتە تازە دامەزراوەکەی عێراق بەرشانشینی بریتانیا کەوت. ئیدارەی بریتانیا لە عێراق هەر لە سەرەتای دەست بەکاربوونی بە لەبەرگرتنی سیاسەتی داپڵۆسێنەرانەی هەمیشەی خۆی کاریگەری لەسەر عەقڵیەتی داڕێژەرانی سیاسەتی عێراق هەبوو، بە تایبەت لەسەر کێشەکانی باکووری عێراق کە کورد زۆرینەی دانیشتوانی پێک دەهێنا و پێناو ئازادی نەتەوەکەیان چەندین بزوتنەوەی شۆڕژگێڕیان بەرپا کردبوو. دوای سەرکەوتنیان لە دامرکاندنەوەی شۆڕشی شێخ مەحموودی نەمر ساڵی 1931 دەوڵەتی ئینگلیز هەوڵی لە ناوبردنی تەواوی ئەوانەشیدا کە یارمەتی شێخیان دابوو دڵسۆزیان بۆ ڕاگەیاندبوو. لە نێویشیاندا شێخ ئەحمەد بارزانی وەک کەسی یەکەم دەست نیشان کرا بۆ لە نێوبردنی خۆی و هۆزەکەی بەهۆی ئەو هەڵوێستە دژە داگیرکاریەی پێشتریش لەلایەن شێخانی بارزانەوە نیشاندرا. غاندی دەڵێ ئەگەر هاتوو لە دەریا دوو ماسی بوو بە شەڕیان دەستی بەریتانیای تێدا هەیە. پاش ئەوەی کە دەوڵەتی عوسمانی دەسەڵاتەکەی نامێنێت لە عێراق و بەریتانیەکان دێن، هەوڵ دەدات عێراق بخاتە ژێر دەسەڵاتی خۆی و عێراق ئەو کاتە لە ژێر ئینتیدابی بەریتانیا دەبێت. کە لە ژێر ئینتیدابی بەریتانیا دەبێتن، بەریتانیا هەوڵ دەدات دەسەڵاتی تەواوی بەسەر هەموو ناوچەکانی عێراقدا هەبێت. بەڵام ناوچەی بارزان لە 21ەوە تا 24 لە 24 تا 27 بەدایم بە بەردەوامی ململانەی پچڕ لەگە بەریتانیا هەبووە، لەبەر ئەوەی هیچ کاتێک قوبوڵەوەی نەکردووە بێتە ژێر ڕکێفی بەریتانیا و ملکەتی بکە، لەبەر ئەوەی هەر لە سەردەمی دەوڵەتی عوسمانیا نیمچە سربەخۆیەکی تایبەت بەخۆی هەبوو. ساڵی 1920 سەرەتایی هەوڵەکانی بریتانیا بۆ دەرپەڕاندنی بارزانیەکان لە زێدی خۆیان، ئەمەش بەهاندانی ئاشوریە دەرکراوەکانی تورکیا بۆ نیشتەجێبوون لە خاچی بارزان دەستی پێکرد. دوای ڕوودانی چەند شەڕێک ئاشوریەکان لە پلانەکەی بریتانیا گەیشتن و شەڕ لە نێوان هەردوو لا وەستان. بەریتانیەکان پاش ئەوە کە بۆیان ڕوون بۆوە ناتوانن ئەو ناوچەیە بخەنە ژێر دەسەڵاتی خۆیان، دەبێ بیر لە چەند هەنگاوێک بکەنەوە. یەکەم چۆن ئاشوریەکان لەو ناوچەیە جێگیر بکەن، پاشتر چۆن بتوانن شێخی بارزان لەکەدار بکەن لە پێش چاوی خەڵک. بۆیە یەکەمین شت کە کاریان لەسەر کرد هەندانی ئاشوریەکان بوو بۆ نیشتەجێکردنیان لە دەوروبەری بارزان و وەڕوودانی شەڕشی لێکەوتەوە. پاش ئەوە کە ئەوەشان بۆ نەچوە سەر، ئیتر دەکرێت پرۆپاگەندا دروست بکەن لە دژی شێخی بارزان. ئەوەشی تا ڕادەیەک بۆ چووە
سەر و توانی لەگەڵ هۆزەکانی دەوروبەری بارزاندا کێشەیەک دروست بکات. ساڵی 1930 فەوجێکی سەربازی بریتانی لە سەربازگەی بلێ جێگیر کرا. دوایی سەقامگیربوونی سوپای بریتانیا لە بارزان، شێخ ئەحمەد بارزانی داوای لە متەسەڕفی مووسڵ کرد فەوجی بریتانی لە سەربازگەی بلێ هەڵبگیرێت و فەوجێکی عێراقی شوێنی بگرێتەوە. ئەم داواکاریە لەلایەن متەسەڕفەوە پەسەند کرا و پاش ماوەیەکی کورت فەوجێکی عێراقی بە فەرماندەیی عەقید بەرقی برای بەکر سدقی شوێنی فەوجە بریتانیەکەی گرتەوە. ناوبراو هەر بەگەیشتنی دەستی بە پیلان گێڕەکانی کرد. لەو ماوەیەدا بەهاندانی حکوومەت برا دۆستیەکان هێرشیان کردە سەر چەند گوندێکی شێروان و تاڵانیان کردن. لە بەرامبەردا بارزانیەکان بە فەرمانی شێخ ئەحمەد بارزانی لە ڕێکەوتی هەفتەی تشرینی دووهەمی 1931 با فەرماندەیی وەلی بەگ هێرشیان کردە سەر برا دۆستیەکان و شکستیان پێهێنان. تا ئەو کاتەی لە بەرەبەیانی نۆی کانونی یەکەمی 1931 سوپای حکوومەت چۆڵی گوندی بارزانی بە دەرفەت زانی و بە فەرماندەیی عەقید بەرقی هێرشی هێنایە سەر گوندی بارزان. فەوجەکەی بلێ لە ئەنجامی ئەو شەڕەدا لەلایەن بارزانیەکانەوە خراپ شکێنرا و شەڕەکەش بە شەڕی بەرقی بەگ ناوبانگی دەرکرد. هاوکات لەلایەن بارزانیەکانەوە هێرش کرایە سەر قای مەقامی زێبار و لە کاتی ڕاکردنیدا سەربازێکی مەسیحی نا بە ئەنقەست کوژرا. بریتانیەکان دواتر ئەمە بە بیانوو دەزانن بۆ لێدانی بارزانیەکان. فەوجێکی سوپای عێراق بەرامبەر 80 چەکداری شۆڕژگێڕانی بارزان شار لە بەرەبەیان دەست پێ دەکات تاکو ئێوارەکەی بەردەوام دەبێت. پاش شەڕەکەی کە هێرشەکەی بەرقی بەق فەرماندەی فەوجی مووسڵ کە هێرشی هێنابوو دیارە دەرەنجامەکەی بەسەرکەوتنی شۆڕژێڕانی کورد کۆتایی هات کە تێیدا 126 لاشەی سەربازانی عێراق و چەندین کەلوپەری سەربازی لە جبەخانە ئەوانە کەوتە دەست چەکدارە. هەر لە دوای شەڕی بەرقی بەق حکوومەتی عێراقی ئامادە دەبێتن ئاگربەستێک لەگەڵ شێخی بارزان بکات بە تایبەتی بەو هێزە زۆرە و یارمەتیدانی بەریتانیاش، بەڵام بە ئاگربەستەکە ڕازی دەبێت لەگەڵ شێخی بارزان. دیارە هەر لەو کاتەوە شێخ مەحموود حەفید لە پیرانەوە بەرەو سلێمانی دێ و ڕاپەڕین دەست پێ دەکات. بۆیە حکوومەتی عێراقی و بەریتانیا دەگەنە ئەو بڕوایە کە ناتوانن لە دوو بەرەدا جەنگ بکەن. بۆیە لەلایەن فەرماندەی مووسڵەوە نامەیەک ئاراستەی کەچەی بارزان دەکرێت. لە نامەکەدا بە ئاياتێکی پیرۆزی قورئان دەست پێ دەکات یا ئەیها الذین ئامنوا ئەطیعوا الله وأطیعوا الرسول وأولی الأمر منکم. لە کۆتایی نامەکەش هەڕەشە ئامێز بوو دەبێ خۆتی ڕادەستمان بکەیت. بەڵام تەچەی بارزان کاکەکانی وا فێر کردووە کە هەڕەشە لە هیچ کەس قبول نەکەن، چونکە بەستبیانەوە بە کەرامەت و شەرەفی خۆیان. بۆیە ئەو نامەیە وەڵامدانەوەکەی شێخ ئەحمەد بارزانی زۆر بەڕاشکاوانە دەڵێت ئێوە هێرشتان کردوتە سەر ماڵی ئێمە و هەڕەشەتان لە ئێمە کردووە. ئێمە مافی خۆمانە بەرگری لە خۆمان بکەین، هەرچی یەک دەدەستان دێت بیکەن. سەرنجام لە کۆبوونەوەیەکی بەپەلە و نهێنی لە ڕێکەوتی 12 کانونی دووەمی 1932 بە بیانووی دامەزراندنی دام و دەستگای میری لە ناوچەی بارزان بڕیاری هێرشکردن بۆ سەر ناوچەی بارزاندرا. هەردوو وەزارەتی بەرگری و ناوخۆ و هەروەها ئیدارەی دەوڵەتی بریتانیا لە عێراق ڕێککەوتن لەسەر جێبەجێکردنی کۆنووسی کۆبوونەوەی 12 کانونی یەکەم بۆ سەپاندنی دەسەڵاتی میری بەسەر ناوچەکانی ژێر دەسەڵاتی شێخ ئەحمەدی بارزان کە لە ڕووی ڕووبەرەوە نزیکەی 150 میل درێژ و 800 میل پانە. جێبەجێکردنی ئەم ئەرکەش بە وەزارەتەکانی بەرگری و ناوخۆ سپێردرا. لە مانگی شوباتی هەمان ساڵ بڕیارەکە
خرایە بواری جێبەجێکردنەوە. حکوومەت لەوە گەیشتە بوو تەنیا بە پشتبەستن بە هێزی بلێ ناتوانێت بارزانیەکان ملکەچی بڕیارەکانی بکات، بۆیە کەوتە خۆسازکردن بە هێزی تازە و چەکی پڕترەوە. هێزەکانی حکوومەت لە هەرسێ ناوچەکانی ئامێدی، ئاکرێ و ڕواندز کۆکرانەوە و ڕێکەوتی 12 کانونی دووهەمی 1932 لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە بڕیاردرا هێرش بکرێتە سەر بارزان. بۆ ئەم هێرشە لەلایەن حکوومەتەوە 3 هێزی سەرەکی جوڵەیان پێکرا. مەبەست لەو هێرشە داگیرکردنی هەر 3 ناوچەی شێروان، مزۆری و دواتر بارزان و دامەزراندنی ماڵبەندی ناحیە و چەند بنکەیەکی پۆلیس بوو لەو ناوچانە. شێخ ئەحمەد بارزانیش ناچار بکرێ خۆی بدات بەدەستەوە. ئەگەر هەوڵی خۆ ڕزگارکردنیشیدا ئەوە لە ئامێدی ڕێگەی لێ بگیرێت. ئەگەر بەرەو باکووریش ڕۆیشت بۆ ناو خاکی تورکیا ئەوە لە ناوچەی ڕێکانیەکان دەستەی پۆل بە فەرماندەیی مەعاون عەزرا ڕوبەڕووی ببێتەوە. هاوکات لەلایەن وەزارەتی ناوخۆوە و دواتریش لەلایەن حاکمی بریتانی بەنامە داوا لە شێخ ئەحمەد کرا تا ڕێکەوتی 14 ئادار لە قایم مەقامێتی زێبار ئاماد دەبێت. شێخ ئەحمەد بارزانی کە لە مەبەستی حکوومەت گەیشتە بوو داواکاریەکەی پشتگوێ خست و خۆی بۆ بەرگریکردن ئامادە کرد. شێخ ئەحمەد ئاگاداری ئەوە بوو کە حکوومەت مەبەستێتی لە 3 لایەنەوە هێرشی بکاتە سەر، بۆیە هێزی شۆڕژێڕی بارزانی بە کەمتر لە 1000 پیاوی چەکدار و چەکی سووکی، جامبێزان، ئینگلیزی، سوزەنی، ماهوزەر کە زۆربەیان لە شەڕی بەرقی بەگ دەستکەوتە بوو بەرامبەر هێزی 2 وڵات ڕێکخستەوە و بۆ سەر 3 قۆڵ دابەشی کرد. قۆڵێک بە فەرماندەیی مەحەممەد سدیق بارزانی بەیاوەری حاجی تاهای ئامێدی بۆ بەرەی باڵندا ئامێدی نێردرا بۆ ئەوەی ڕوبەڕووی هێزی پۆل ببێتەوە. دەستەیەکی چەکداریش لە ژێر فەرمانی شێخ ئەحمەد مانەوە بۆ ئەوەی ڕێگری بکەن لە گەیشتنی یارمەتی لە ئاکرێوە بۆ فەوجی بلێ. هەرچی هێزی سەرەکی بوو بە فەرماندەیی مەلا مستەفا بارزانی ئەرکی ڕوبەڕووبوونەوەی هێزی دای پێسپێردرا. 4437 پلەداری جۆرا و جۆر، 6 تیپی پیادە و 2 تۆپخانەی چیایی و کەتیبەیەکی سوارە لەگەڵ هەندێک یەکەی خزمەتگوزاری دیکە کە ئەو کات نیوەی سوپای عێراقیان پێک دەهێنا. جگە لەمانەش حکوومەتی عێراقی توانی سەرۆک هۆزەکانی دەوروبەری بارزانیش بەلای خۆیدا ڕابژێشێت و هێزێکیان لێ پێک بهێنێت. هۆکاری هەڵبژاردننی ئەوانیش شارەزایی بوونە لە جوغرافیای ناوچەی بارزان. هێرشی سەرەکی بۆ سەر ناوچەکانی بارزان بە هێزی دای سپێردرا. ڕێکەوتی 12 ئاداری 1932 هێزی دای بەڕێکەوت. پاش ڕۆژێک گەیشتە مەزنێ. لەوێ پاش خۆڕێخستنەوە بە مەبەستی دەستپێکردنی هێرشەکەیان بەرەو مێرگە سوور بە ڕێکەوتن و ڕێکەوتی 15 ئادار گەیشتنە شوێنی مەبەست. لە ڕێکەوتی 18 ئادار یەکەم ڕوبەڕووبوونەوە لە گوندی کۆرکێ لە ڕۆژهەڵاتی مێرگە سوور ڕوویدا. گوار بوو گوارەکە زوو بوو هێشتا وڵای گەروە ساڕکێ وەردە هەم بەفر تەیارێت ئینگلیزی تاتن تەیارە دانگۆ تەیارە تات تەیاراش وکی سەڤریان مە دیتن هەرێوە ئەو تەلقەتە دوور شەوێت هەرابێتن لە ترسا نکە پێشمەرگە هەجوم کاتی دا ڕوونابی هەتە سبیان ئەو من دیتە لێک و لێک هەرابی مەگوتی مە نەدید بوونم کچکە بوون مەگوتیوە چیە گوتیوە عەلەم تریکن هەنگیت گوتی عەلەم تریک گوتیوە هەون هەر تاوێن لە ترسادا نەکە لەشکر دەورەیوان بگری یکی جواب هات بەژاژوکی ژاژوکی قاسد بەزی فیدای بۆ هاتەوەی گەروێ گاسی گوندێ مەگەر گوتی بۆ خۆت شیار بن عەرەب هاتدا هەگاو لە خۆبی بۆ خۆت چتکەن چی چتکەن وابکەن عەرەب هات بۆ وڵا هەر کەسێکی گوندێت خۆ مەسەر بچووکێت خۆ برنە نوهانیەکی و برنە بشکەفتێکی و بردە تشتێکی. دوای پێشڕەویەکی کەمی هێزی حکوومەت دوای شەڕێکی قورس شکێندرا و بەرەو مێرگە سوور
ناچار بە پاشەکشێکرا. لە تۆڵەی ئەم شکستە هێزی ئاسمانی بریتانی کەوتە بۆردومانکردنی چڕی ناوچەکە و بە تایبەت گوندی بارزان و بە درێژایی مانجی ئادار بۆردومان درێژەی کێشە. گەمارۆی حکوومەت بۆ سەر بارزان بەردەوام بوو. لە بەرەکانی ئاکرێ و ئامێدی هێزەکانی شێخ ئەحمەد و محەممەد سەدیق بارزانی ڕێگر بوون لە پێشڕەوی هێزەکانی حکوومەت. لە سەرەتایی مانجی نیسان هێزی دای بە فەرماندەیی حاجی سری ئەحمەد هێرشی بەربڵاوی خۆی بۆ سەر گوندەکانی مامیسک، ڤاژێ، بێرسیاڤ، بنێ بیا، کۆرکێ و بانێ کە دەکەونە نێوان لە گەسوور و شێروان دەستی. هێزی ئاسمانیش بەردەوام بوو لە یارمەتیدانی هێزەکەی حکوومەت. شکستەکەی هەژدەی ئادار ئەو بڕوایی لای حکوومەت دروست کرد کە گەیشتن بە سەنتەری شێروان مەزن بەو ڕێگایەی سەرەتا پلانی بۆ دانرابوو ئەستەمە. بۆیە لە پلانێکی نوێدا ڕێگای دۆڵی ڤاژێ بەرەو بێرسیاڤیان گرتەبەر. دوایی پێشڕەویەکی کەمی هێزی حکوومەت لەلایەن مەلا مستەفا بارزانیەوە ڕاستەوخۆ سەرپەرشتی ڕووبەڕووبوونەوەکە دەکرا و بە هوشیاریەوە چاودێری هەموو جوموجۆڵەکانی سوپای عێراقی دەکرد. ئەو باش دەیزانی کە سوپا لە شەڕی چیایی زۆر لاوازە. بۆیە بڕیاردرا بارزانیەکان ئەو دۆڵەی بەرەو بێرسیاف دەڕوا بۆ هێزەکەی حکوومەت چۆڵ بکەن و خۆیان بەرەو بەرزاییەکان هەڵبکشێن و بۆسە بۆ دوژمن بنێرەوە. دوای گەیشتنیان هێزەکە وای هەست کرد ئامانجەکانیان بە بێ بەرگری دەست بە سەردا گرتووە و کەوتنە شادی و دەربڕینی خۆشی. لە ناکاو دۆخەکە ئاوە ژوو بووەوە. لە شەوی سێ لە سەر چواری نیسانی 1932 مەلا مستەفا بارزانی دوای کۆکردنەوەی تەواوی هێزەکەی هێرشی بردە سەر هێزی دای و لە دۆڵا ڤاژێ گیری خستن. سوپای پەشۆکاوی دوژمن لە شەڕێکی دەستە و یەخەدا پەچی خرا و 253 سەربازیان لێکۆژرا. ژمارەیەکیشیان لێ بەدیل گیرا و کەلوپەلێکی زۆریشان کەوتە دەست هێزەکەی بارزانەوە. بیرو باوڕێکەوان هەبوو کەس نەتبیرەوەێنە ئەبە هەندی ئێڕای هاتبووی هێ لێرەڕا لێ هۆ چۆ بوویت بنزارای ڕای چۆ هۆی چۆی بۆ بادین مشارە هۆی چاخواری حتا بجێ چۆتە دەشتا هەلوونێ و دەشتا بێشتیا بوو کەرەمە خودەی مەشایخە خودەی فەرسەت دایی گوتی هەنگی حوسە گۆتێ دەست هەرینن کەس ئیشەڵڵا نەوێرینی دیگ ببیە قەت بنیاتێ وان بنیاتێکی قووەتە ئیشەڵڵا. ژانڕاڵی بریتانی ڕۆبنسن خۆی لە دواوە سەرپەرشتی ئەو شەڕەی دەکرد. کاتێک پاشماوەی هێزەکەی دای ڕایان کرد هێزەکەی بارزان گەیشتە بنکەی ڕۆبنسن. چونکە بواری خۆ دەربازکردنی نەبوو خۆی بریندار کرد و بە تێکەڵی بریندارەکان دەربازی بوو. بەو پێیەی لە کولتوری بارزانیەکان دیل و بریندارەکانی شەڕ مامەڵەی تایبەتیان لەگەڵ دەکرێت و تەنانەت بەشێکی زۆریان یارمەتیان درا تا دەگەیشتنەوە بە بنکەکەیان لە مێرگە سوور. ئارلۆ دلۆهیۆتی فەرماندەی هێزی ئاسمانی مەلەکی ئەو کاتە لە ڕاپۆرتێکی تێر و تەسەل هەموو ڕاستیەکانی ئەم داستانە پشت ڕاست دەکاتەوە کە مێژووی عێراق بە حەربی مامێسک دەیناسێت. ئینگلیز و دەسەڵاتدارانی بەغدا بۆ سوکردنی قورسایی ئەم نەهامەتی و شکستە خەریکی سڕینەوەی هەموو جۆرە
بەڵگەیەکن کە باز لە سەرکەوتنی هێزی شۆڕشگەڕانی کوردستان دەکات. وەک کۆکردنەوە و لە ناوبردننی لاوکەکەی هونەرمەند کاوێساغا کە ساڵی 1933 بۆ قارەمانێتی شەڕی دۆڵاڤاژێ تۆماری کردبوو. وان همه علی وان پشت به خودی پیغمبر آیا قایم بود وان دوال ورد کرد انا خوی تو کی ملا مصطفی و شیخ احمد بارزانی با ما تو وقت ما دا با ما پیدا نام نبود ابدا پیشمرگات یا هنگی ند گوته پیشمرگات گوته لشکر کی میره میرسره ملا مصطفی تناردوه هوید برده بو شر هر کسی کی ایزی خیش باده بیته دم میرده خماتنه آیدی تنه تو گبه مرو ویدابن و تفنگی شبو بی ملا مصطفی داخواست کرده به همه چو گشت ملا مصطفی لشکر ملا مصطفی برخه گیر بود لشکر خویشار دی و پیشمرگه خویشار دی و حتی لی نزیک بود کجا لی دا دست به شر کرد جو کد نناب با کشتیار با شر و با آروزی حتی ندارم چند روز پشت اینگی هم پری نوه بود لاهه ئەم شەڕە گورزێکی گەورە بوو بەر حکوومەت و دەوڵەتی ئینگلیز کەوت بە شێوەیەک تا ماوەیەکی زۆر نەیانتوانی خۆیان ڕێک بخەنەوە و پەلاماری سەربازی ناوچەکە بدەن بۆیە تەواوی توانای خۆیان خستە سەر بۆردومانی فڕۆکەکان و شۆرانە بۆردومانی ناوچەکەیان دەکرد. دوایەم شەڕە حکوومەت پەنای بردە بەڕێکەوتن و ئاگر بەستێکی کاتی ڕاگەیاند. ابوی سر هات گرای نوه پایزه گرای نوه بره نه کوری تکما نه جگما چجی نما هم خرابات کرد صوت هم به گلم و به خانی و ها قار و چه نما کرد آخر کرش حکومتی چه نهیرا بجا همه بخور چونش کفتا چون گریا چون جاوید به خودان بوی ملتب رزالت مزن بوی ما هم خانی نصیبتت بسهاته ما خود روشک نیه دنیا هندی با ویرته او ملتا نصیبتت هندی هست زانم پیش که تالا خانی می صوته تباک بو منم ها بیری من هر وقت براید من شاید کرده حتی به دوای ام پی چوینه ایران پیش که تالا خانیت مسعود اما لنهانی شبکه بود گیرین و قرقرا جنا منش نزانی چیه من گوته چه بود گلاگو خیلی با برایت به بریندار بود تازه دی میتنین این نگه امل کوران بود شبه هاتن هندک مرو میت برای مداران نک جنا دامار ببینی دای کو خیش کو برایت خوب ببینی بردیش فاشی برده خالونه بشوی خالونه برده پندرو بریندار همل پندرو بون دکتر نبون یاسین دکتر بریندار ابو یاسین پندروی خر برنا نکوی جو هندک لوری تمام بون اوید مرد خر لوری تمام اینا نبیر شارنه بکورا مزانی اول زیارتی حاشیه اول هندی بود مزانی همه که اوی دور آوازی ترى اوی بگنه بیننه که حاشی بشیره دورو بری و بشیره قلت من فرحت دارت الدنيا خير خدا نبي كنا جنيه تازجه انا في دا كرا مش کاروانی خەبات بێ قوربانیدان ناگاتە مەقسەد. سەرکەوتنەکەی داستانی دۆڵاڤاژێ بە شەهیدبوونی 13 عەشقی و فیدایی بارزان و ڕێبازەکەی
لە دیرۆکی پڕشا نازی گەلەکەمان تۆمار کرا. شەڕی دۆڵاڤاژێ داستانی نەبەردی ئەو شۆڕژگەڕانەیە کە هەرگیز ملیان بۆ داگیرکاری بێگانە دانەدا. داستانی یەک هەڵوێستی شێخانی بارزان و ئەو ڕێبوارانەیە کە لە پێناو ئامانجەکەیان سەریان نایەوە. ئەمە سەرەتایی دەرکەوتنی مەلا مستەفای بارزانە وەک فەرماندەیەکی کارامە و لێهاتوو کە هەر بەو لێهاتوویەش بۆ ماوەی چەندین دەیە دژی داگیرکارانی کوردستان ڕێبەرایەتی شۆڕشەکانی کوردی کرد.